ئەمجا ئەم ئوممەتە ئوممەتێکی وەسەتە خۆشەویستەکانم، یانی ئوممەتێکی مامناوەندە. یانی چۆن ئوممەتێکی مامناوەندە؟ وکذلک جعلناکم امە وسطا لتکونوا شهداء علی الناس ویکون الرسول علیکم شهیدا. ئاینی پیرۆزی ئیسلام لە بەینی توندڕەوی و لە بەینی شلڕەویایە. خەڵکانێک هەبوون یا ئای خەڵکانێکی تر هەبوون بەر لە ئیسلام یا زۆر زیادەڕەویان کردوو لە بوارێکا، یانی بەم لایە زۆر زیادەڕەویان کردو تەشەدودیان کردو زیاد لە حەد، یان ئەمەنە شلڕەویان کردو هەموو حەبل و هەموو شتەکانیان بەردابوو، یانی لە بەینی توندڕەوی شلڕەویە، ئاینی پیرۆزی ئیسلام ئاینی وەسەتە، ئێمە دینی ئێمە وەسەتە لە عەقیدەیە، وەسەتە لە عیبادەتە، وەسەتە لە ئەخلاقە. نمونە وەکو چی؟ بۆ نمونە ئاینی ئاینەکانی پێشی ئیسلام جولەکە و مەسیحی یانی نەسرانی کە لە ئەسڵا مەسیحی بووە دوای ئەوە ئێسە دەستکاری کراوە بووە بە سەلیبی و نەسرانی ئەم دوو ئاینە ئاینی خوایی بوون ئاینی موسا و عیسا بوون بەس دەستکاری کراوە دەستکاری کراوە لە فیتڕەی مرۆڤایەتی لای داوە. بە چیا؟ بەوەی زیادەڕەوی کردوە لە بڕێ بوارە. بۆ نمونە ئینسان خوای تەعالا لە ڕوح و لە مادە دروستی کردوە. ئێمە هەموومان ڕوحمان هەیە و مادەشمان هەیە. ئەم جسمەمان مادەیە و ڕوحیشی تیایە. ڕوحەکە کاتێ ئینسان ئەمرێ دەرەکرێ تیایە، مادەکە بە تەنیا ئەمێنێتەوە. ئاینی جولەکە بەم ئاینەی دەستکاری کە ئەخیرا دەستکاری کراوە ئەمەنە گرنگی بە بواری مادە داوە ئیتر هەموو شتێک بە مادیەت لەیەکەدرێتەوە. زیادەڕەویان لە بواری مادیا کردووە حەتا ئەمەنە زیادەڕەیان کردووە ئەسڵەن ئینکاری قیامەت ئەکەن. لەو لاشەوە دینی مەسیحی یانی کە دەستکاری کراوە ئەم نەسرانیەی کە ئێستا هەیە ئەمەندە گرنگی بە بواری ڕۆحانیەت داوە مادەی ئیهمال کردووە. مەسیحیە ڕاستەقینەکان ئەوەی کە با بێژین لەسەر ئەم دینە شێواون بەڵام بە ڕاستەقینەی گردویانە هەر وازیان لە دنیا هاوسەرگیری ناکەن. یانی ئەگەر کەسێک ئێستا ببێ بە مەسیحیەکی ڕاستەقینەی خۆیان ئەوەی ئەو مەسیحیەی کە ئێستا ئەوان پیادەیەکەن نەک ئەوەی مەسیح عەلەیهی سەلام ئەبێ واز لە هاوسەرگیری بێرێ و لە زاوزێی بێرێ و ئەبێ ژیان تەرک بکا خەریکی عیبادەت بێ. حەتا هەندێکیان هەیە بۆ مەعلوماتتان خۆشەویستەکانم هەندێکیان هەیە ئەمەندە ئەو بارەی گرتووە ها لە کێوەکانی ئەلب لە ئیتالیا لە ئەشکەوتەکانا ئەژێن 70 ساڵە شانازی ئەکا ئەڵێ عومرم ئەوەنە ساڵە 70 ساڵە من ئاوم بە گیان خۆما نەکردووە. ئەوە بە عیبادەت ئەزانێ کە خۆی نەشوا ئاو نەدا لە گیانی قەترەی ئاو نەدا لە گیانی. ئەوان ئەوە بە عیبادەت ئەزانن. زیادەڕەویان لەو بوارە کردووە. بەڵام ئاینی پیرۆزی ئیسلام ئەو ئاینەیە کە خوای تەعالا هێنا یەعنی وەزعەکەی هێناوە سەر فیتڕەتی مرۆڤایەتی کە ئەفەرمێ وابتغ فیما آتاک اللە الدار الآخرە ولا تنس نصیبک من الدنیا. تۆ کارێ کارەکەی کاتێ ئیشەکەی لەم دنیا دائیمەن چاوت لە قیامەت بێ و بەشی دنیاش لەبیر مەکە. یانی لە دنیا هەوڵ بدە کاسبی بکە ئیش بکە پارە پەیاکە خزمەت خەڵک بکە دەی ئیتر ئەم بوارە و بەشی قیامەتەکەش لەبیر مەکە لە بەینی دین و دنیا زۆر گرنگە خۆشەویستەکانم. لە بواری عیباداتە بۆ نمونە ئاینی پیرۆزی ئیسلام ڕازی نابێت تۆ ئەوەنە لە عیبادەتا ڕۆ بچی تەرکی دنیا بکەی. سێ کەس هاتنە ماڵەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم پرسیاری عیبادەتی پێغەمبەریان کرد چۆن عیبادەتەکا چۆن نوێژەکا چۆن ڕۆژوو ئەگرێ چۆن شەو نوێژیەکا وەکو چۆن بێژی بەکەمیان زانی. کاتێ وڵامیان درایەوە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە ماڵ نەبوو ئەوان پرسیاریان لە خێزانەکانیان کرد لە خێزانەکانی پێغەمبەر کرد صلی اللە علیە وسلم بە دڵیان نەبوو یەکێکیان وتی هەر لەوێ وتی بڕیار ئەدەم من ئیتر لە ئیسەودا ژن ناهێنم هەر خەریکی عیبادەتم. ئەوی تریان وتی من ئیتر حەموو ژیانم هەر شەو نوێژیەکەم. ئەوی تریان وتی من حەموو ژیانم هام بە ڕۆژوو تر وەکو چۆن بڵێی هیچ ڕۆژێ نابێ بە ڕۆژوو نەبم. کاتێ پێغەمبەر صلی اللە علیە وسلم گەڕایەوە ئەمەی زۆر پێ ناخۆش بوو کاتێ پێی وترا ئەڵێ هیچ کاتێ ئەونە پێغەمبەر صلی اللە علیە وسلم توڕە نەبووە و زانایان ئەڵێن یەکەم بیدعە لە ئیسلام دامەزرا ئەمانە بۆ خەریک و دایمەزرێنن ئەویش ئەوەیە دینی ئیسلام بکەنە توندڕەوی زیادەڕەوی تیا بکەن. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی من چووە سەر مینبەر فەرمووی موسڵمانان من ژن ئەهێنم لە پێشا فەرمووی من شەو نوێژی ئەکەم و جار جاریش نایکەم تر وە پێی توانا شەو نوێژی فەرز نییە بە پێی توانا ئینسان ئیمکانیات وە ڕۆژووی سونەتیش ئەگرم و جار جاریش نایگرم وە ژنیش ئەهێنم هەندێ ڕیوایات ئەڵێن فەرمووی ئەوان وتیان گۆشتیش ناخۆین. فەرمووی من گۆشتیش ئەخۆم. هەرکەسێ ئەمە ڕێبازی منە، هەرکەسێ لەم ڕێبازە لادا لایداوە. لە من نییە. تەواو. ناکرێ. ڕۆژێکیان پێغەمبەر صلی اللە علیە وسلم هاتە ناو مزگەوت و سەیری کرد حەبلێک لە بەینی دوو پایەی مزگەوتا دانراوە، حەبلێک هەڵواسراوە، فەرمووی ئەم حەبلە چییە؟ وتیان وەڵا ئەمە یەکێک لە خێزانەکانی تۆ زەینەب، ئەمە شەونوێژی ئەکا، کاتێک کە هیلاک ئەبێ و ماندوو ئەبێ خەوێتێ، ئیتر خۆی ئەداتە مل حەبلەکەیا بۆیە حەبلەکە بیگرێ. فەرمووی ئەمە چییە؟ ئەم حەبلە بکەنەوە. کردیانەوە. فەرمووی هەر کەسێک لە ئێوە شەو هەڵسیا شەو نوێژی بکا، چەنێ توانای هەبوو و تاقەتی هەبوو با بیکا، کە خەوی هات بڕوا بخەوێ. ئاینی پیرۆزی ئیسلام ئاوایە لە مەسەلەی ئەخلاق و سلوکە. ئیسە هەندێ لە دیاناتەکان ئەمەندە زیادەڕەویەکەن لە مەسەلەی زەواجا کە پیاو ئافرەتێکی خواست، ئافرەت شووی کردە پیاوێ، ئیتر تەڵاق نامێنێ حەتا مردن بەیەکەوە ئەبێ ببن. تەواو بەینیان باش بێ بەینیان باش نەبێ ئیتر تەواو ئەو پیاوەشە بۆی نیە ژنی تر بخوازێ ئەو ژنەشە بۆی نیە شوو بکاتە پیاوی تر تەواو بۆیە ئەمەندە زیادەڕەوە ئەمە وای کردووە لە ئەوروپا ها تەماشاکە خەڵک چی بەسەر هاتووە کابرا زەواج ناکا هەر بە حەرام زینا ئەکا و ئەمانە دەی لەبەرئەوەی ئەگەر زەواج بکا ئەبەسرێتەوە تەواو. لەو لاشەوە کۆمەڵە خەڵکانێکی تر هەیە تەرکی زەواجیان کرد هەر زەواج هەر ناکەن لەم لا ئەمە ئەو لا بەڵام ئاینی پیرۆزی ئیسلام زەواجی داناوە بەو شێوە شەرت و شروتانە کە هەیە نەک ئێستا ئەمەی لای خۆمان بەڕاستی زیادەڕەویمان کردووە ئێمەش زۆر چەند جارێک باسم کردووە و تەڵاقیشی داناوە شەریعەتی ئیسلام بۆ حاڵەتی ناچاری ئەگەر دوو کەس بەیەکەوە نەیان کرێ تەڵاق هەبێ و چۆن بە خۆشی گەشتنە یەکتری بۆ زەواج بە خۆشیش لە یەک جیا ئەبنەوە دوو کەسن دوو کەس ژن و پیاوێک بە یەکەوە حەز لە شەریکایەتی ئەکەن وەکو چۆن لە حەموو شەریکایەتێکی تر کاتێ بە یەکەوە کرا اهلا و سهلا کاتێ نەکرا لە یەک جیا بنەوە باشترە با یەک بێزار نەکەن یەک ئیزعاج نەکەن نەبنە مایەی ئەوەی ئەم ئەو بکوژێ ئەو ئەو بکوژێ یانی لە خەفەتە.